لە ئەم بەشە قساکەین لەسەر ئەو گرفتانەی کە لە ئۆتۆمبێلەکانە لە وەرزی گەرمایە لانێ زورتر و زیاتر بەرۆکی شۆفەرەکانیان بگرێت. قساکەین لەسەر ئەوەی کە لەم وەرزی هاوینەدا کە دەشوترێت پلەکانی گەرما لەوانەیە زۆر لەمە بەرەو سەرووتر بچێت، شۆفەرەکان چۆن مامەڵە لەگەڵ ئۆتۆمبێلەکایانا بکەن، ئەگەر گرفتێک تووش بوو لە ئۆتۆمبێلەکایانا چی لێ بکەن و هەروا لە هەمووشی گرفتتر چۆن وا بکەن کە ئەم گرفتە لە ئۆتۆمبێلەکە دروست نەبێت بۆ ئەوەی کە دواتر لەوانەیە کۆمەڵێک کێشەی زۆر گەورەتری لێ بکەوێتەوە. بۆیە کە لەسەر ئەم بابەتە بدوێین میواندارەتی زۆر بەڕێز هێمن تۆفیقمان کردووە کە بەڕێزیان ئەندازیاری میکانیکن. کاک هێمن سڵاوە لێ بێت زۆر بەخێر بێیت. کاک هێمن هەر سەرەتا با لەمەوە دەست پێ بکەین زیاترین گرفتەکان کە لە وەرزی هاوینە لە وەرزی گەرمایە واتە بەرۆکی شۆفێر و ئۆتۆمبێلەکەی ئەگرێ کامانەیە؟ لە ڕاستیا خۆی وەرزی هاوین بەهۆی بەرزبوونەوەی پلەکانی گەرماوەنێ ئەگەری گڕکردنی ئوتومبێل لەبەر چەند هۆکارێک زۆر زیادە و ڕۆژانە ئێمە لە هەواڵەکان و لە social media ئەیبینین سەیرەکەین لەسەر شەقامەکان ئوتومبێلەکان لەناکاو گڕ ئەگرن کە ئەمە کۆمەڵێ فاکتەر و کۆمەڵێ هۆکار هەیە کە بۆتە سەرچاوەی گڕین کە ئەمە یەکێکە لەو بابەتانەی لە هاوینا پێویستە زۆر زۆر بە حەزەرەوە تەعامولی لەگەڵا بکەین و زۆر زۆر ئاگامان لێ بێت. زۆر باشە کەواتە ئێمە ئەگەر باسێک لای خۆمان بکەین وەکو هەرێمی کوردستان کە هەر چوار وەرزەکە بەدیەکەین کە بۆ ئێمە جێگەی خۆشحاڵیە لەوانەیە لە وڵاتێکی ئەوروپا جیاوازتر بێ ئەگەر بەپێی ئەو پێشکەوتنانەی کە لە بواری ئۆتۆمبێلا ئەکرێ کۆمەڵێک زانیاریش هەیە لەسەر ئەوەی کە ئەو هاوڵاتیە چۆن ئەم ئوتومبێلە بەکارێنێ لە وەرزی زستانا کۆمەڵە تایەی خۆی هەیە لە وەرزی هاوینا تایەی خۆی هەیە و چێککردنی بەردەوامی مەکینە و گێڕ و سوکان و ئەو بابەتانەی کە هەیە بەردەوام ئەکرێت. لای خۆمان تا چەند گرنگە بەدەر لەوەی کە وەکو هاوکارم سەحەر ئاماژەی پێ ئێمە ڕۆژ بە ڕۆژ ئەچینە پلەکانی بەرزتری گەرماوە گرنگە ئێمە گرنگی بەوە بەین کە ئایا ئەم ئوتومبێلەمان گرفتی کەم ئاوی نیە، ئەم ئوتومبێلەمان لە ڕووی ڕۆن گۆڕینەوە چ ڕۆنێک باشە لە وەرزی هاوینە بەکاری بێنین، ئایا بەنزین بۆی کە هەموومان شارەزاییم هەموومان ئوتومبێلمان پێیە چەند ئایا پێویستە ئێمە بەردەوام تەنکیەکەمان پڕ بێ لە بەنزین و چ جۆرە بەنزینێکیش بەکار بێنین؟ پێم خۆشە یەک بە یەک خۆت قسەی لەسەر بکەی. خۆی لە ڕاستیا ئەو گرفتانەی کە لە وەرزی هاوینا ڕووبەڕووی ئێمە ئەبێتەوانێ یەکێک لەو خاڵانەی کە زۆر گرنگە حەزەکەم ئاماژەی پێ بم لە کارکەوتنی fuel pump ەکانە کە لەسەر شەقامەکان ئەبینیت هەر ئوتومبێلێک ڕائەوەستێت بە خێرایی fuel pump ێک ئەهێنێ ئەیگۆڕێت بە نەشارەزای بەبێ ئەوەی هیچ زانیارێکی هەبێ لەسەر گۆڕین و شێوازی ئیدارەدانی ئەو کێشە چونکە بەڕاستی ئیدارەدانی کێشە بۆ خۆی شتێکە ئەتوانێت بتگەینێتە نەتیجەیەکی زۆر باش لەو کاری کە تۆ ئەیکەی. ئێمە بڕوا ناکەم 99% هاوڵاتیانی ئێمە ئەو guide ایان خوێندبێتەوە، ئەو ڕێنماییان خوێندبێتەوە کە لە کەتەلۆکی لە dashboard ی سەیارەکانا دانراوە بۆ customer، بۆ کڕیار، بۆ شۆفێر کە ئەم ئوتومبێلە چۆن بەکاربهێنێ بەڕاستی. ئێستا بۆ نموونە لەسەر ئەو شەقامانە ئەبینی fuel pump ی سووتاوە، بیەوێ بگەڕێتەوە بۆ reference ەکەی خۆی کە شەریکەی ئوتومبێلەکەی ئەچێ لە بازاڕ fuel pump ێکی زۆر زۆر سەرەتایی زۆر زۆر quality نزمی بۆ ئەکڕێت سبەینێ هەمان کێشەی تووش ئەبێتەوە چەند جارێ تووشی ئەم حاڵەتە ئەبێت لە هەر یەکێ لەم حاڵەتانە ئەم شۆفێرە کارەکەی بە دروستی ئەنجام نابێ بەستنەوەی fuel pump ەکەی بە دروستی ئەنجام نابێ ئەگەری گڕینەکەی زۆر زۆر ئاسایی بە ئاسانی ڕوودات و کە چەند حاڵەتی لەو شێوەمان هەیە fuel pump هۆکارێکە کە من ئەڵێم هۆکارێکە خۆی چەند هۆکارێک بۆتە هۆ سەبەبی گڕگرتنی ئەم ئوتومبێلە یەکێ لەوانە ئەوەیە کە quality fuel pump ەکە بەڕاستی quality ێکی زۆر زۆر بازاڕیانەیە بۆ نمونە هاوڵا businessman ێ سەرمایەدارێک یەت fuel pump ێکی ئەڵمانی ئەهێنێ بۆ نمونە یاخود ئەمەریکی هێنێت ئەیەوێ ساغی کاتەوە لە بازاڕا quality ێکی زۆر باشیە لەسەر ڕێنمایی شەریکە لەسەر VIN number ی ئوتومبێلەکە هاتۆتە ناو وڵاتەوە سەیرەکەی پاش فەترەیەک ئەم بزنسە، ئەم بازاڕە دەست نایات بۆی. سێ هەر هەمان شەخس خۆی ئەچێت لە وڵاتێکی وەکو سین ئەم بەرهەمە دروست ئەکاتەوە بە quality ێکی نزمتر، بە نرخێکی هەرزانتر، سەیرەکە لە بازاڕا هەر customer ەکە، هەر کڕیارەکە کە یەت بۆ لای شۆفێرەکە ئەڵێ لەو شوێنە بە هەرزانتر هەیە، هەر ئەو هەمان تاجرە، هەمان businessman ە ئەو بەرهەمەی هێناوە بەڵام بە quality ێکی نزمتر. واتە هاوڵاتیان بۆ خۆیان هۆکارێکن بۆ ئەوەی کە ئەم fuel pump ە quality نزمانە ساغ بێتەوە. کاتێک کە fuel pump ێکی نزم بەکارئەهێنێت، بۆ نمونە fuel pump ێکی quality بەرز نرخەکەی 100 دۆلارە، quality نزمێک 10 دۆلارە. سەیرەکەی لە هەفتەیەکا سێ جار ئەم fuel pump ەی گۆڕیوە، بە بەستنەوانە سەیرەکەی نزیک بۆتەوە دواجار ئەچێتەوە نرخەکەیەوە. دواجار هەر ئەبێت چێتەوە هەمان نرخ و بەڕاستی کارەساتی لێ دوایە، چونکە لەبەرەی لە وەرزی هاوینە بەشێک لەو بەنزینەی شل گازەی لە ناو تەنکیەکانە ئەبێ بە هەڵم بەوەی پلە گەرمە بەرزی کە هەیە ئەمەش کاتێک کە ئەڵێی بێ بە هەڵم واتە. ئاسانتر لە چاو شلەمەنیەک شلەمەنی بەنزینا گڕ ئەگرێ لەبەرئەوە کاتێک ئەگەر تێبینی کەی سەیرکەی چە ناو سەیارەیەک وانە بۆنی بەنزینی هۆکارەکەی ئەم سەیارەیە ئەمنە fuel pump ی بۆ گۆڕاوە و ئیتر دواجار ئەم fuel pump ە نەچۆتەوە جێی خۆی بەردەوام بڕێک لەو گازێتە ناو ئوتومبێلەکان لەوانەیە زۆر کات حاڵی نەخوازراوی لێ بێتەوە. کەواتە یەکێک لە باوترین کێشەکان fuel pump ەکەیە. بەدەر لەمە باسی بەنزین کرا و هەروەها سەرکۆش پرسیاری بەنزینی لە جەنابت کرد، بەنزین بە چ شێوازێک لە هاوینا خۆی ئێمە کاتێ ئەڵێین quality بەنزین خراپە واتە بەنزین باش گڕ ناگرێت یانی ئەمە بۆ خۆی دەلیلێکە لەوەی کە بەنزین بەشدارێکی ڕاستەوخۆ نیە لە کرداری سوتانەکە بەڵام کاتێک هاوڵاتیەک سەیارەکەی سوتێ ئەڵێ بەنزینەکە ماڵی منی وێران کرد ئەو ناچێتەوە سەر بابەتە ئەساسیەکان دواجار بەنزینەکە گڕ ئەگرێ و بەنزینەکە کێشکە بێت، بەڵام لە ڕووی quality ەوە بەڵێ بەنزین بە شێوەیەکی ناڕاستەوخۆ بەشدارە لە کرداری گڕکردنی ئوتومبێل، چۆن؟ لەبەرئەوەی ئەم بەنزینە کاتێک کە تۆ ئەیکەیتە تەنکیەوە quality ەکەی خراپە ئەبێتە هۆکاری جامبوونی fuel pump ەکە، کاتێک fuel pump ەکە جام بوو کارەبای بۆ ئەچێ بەڵام بەشارەکانی ناسوڕێتەوە بە نوێ کە لە کێشەکانیەتی کە ئێستا بەشارەکان. octane ی تێکەن ئەمە بەڕاستی دەورە بینێت و وا کات quality ەکەی تۆزێ باشتر بێ؟ پێم وایە جگە لەوەی لە عەمەلیەی پاڵاوتنی بەنزینە بەرهەمەیەرێ هەر مەوادێکی موزاف بۆ خۆی لەوانەیە هەنێ لایەنی باشێ بەڵام پێم وایە لایەنە خراپەکانی زۆر زیاتر ئەبێ لەبەر ئەم مەوادە هەتاوەکو تێکەڵی بەنزینەکە ئەبێتەوانێ پێویستی بە کاتێکە دواجار ئەگەر فریا نەکەوێت تێکەڵاو بێ ئەچێتە ناو مەکینانە ناباڵانسیەک دروست ئەکا لە کرداری سوتانە و لەوانەیە بە مروری زەمەن ئەم کێشەیە دروست بێ کە کاتە بەنزینەکە باشتر بێت هیچ زیاکەرەوەیەکی بۆ زیاد نەکەن. quality باش بێ زۆر باشە بەڵام وەکو بڵێی بەنزین ڕاستەوخۆ هۆکاری گڕگرتنی ئوتومبێلە بۆتە گڕگرتنی توێم بەڵام سەرچاوە سەرەکیەکە سوتانی fuel pump ەکەی و دەستکاریکردنی fuel pump ەکەی بە شێوەیەکی نازانستی. خاڵی کە هەیە زۆر گرنگە هەندێک لەم کۆمپانیانەی بەرەمهێنانی ئۆتۆمبێل ئۆتۆمبێلەکانیان بە شێوەیە دیزاین کردووە باسی fuel pump ی ناو تەنکی بەنزینەکە ئەکەین ئەم fuel pump ە خۆی لە زۆربەی ئوتومبێلەکانە لە cushion ی دواوە بەرزیەکەیتەوە ئەکرێتەوە و ئەیگۆڕی. هەندێ لەو ئوتومبێلانەی کە ئێستا quality باشترە ئەو شوێنەی نەهێشتووە بۆی کە تۆ هەوڵ بەی جاری کەم گرفتەو بۆ دروست نەبێتەوە تەنکیەکە دابگری کە تەنکیەکەو داگرت ڕاستەوخۆ تۆ کە بینیو چەند پیسە پاکیەکەیتەوە بۆی کە بتوانی جاری کە fuel pump ێک بەستیتەوە تەنکیەکەو پاکتر بێ بەڵام لێرە بەداخەوە هەڵەسن بە بڕینی plate ەکە ئایا ئەم ڕێگایە تەندروستە؟ چونکە زۆر کات ئەمە لێکەوتەی هەبووە هەندێک کەس کە ئەچێتەوە ناو ئۆتۆمبێلەکە ئەڵێ بەردەوام بۆنی بەنزین هەیە بەردەوام هەستەکا ئەو شوێنە بەنزینی لێ ئەچێ ئایا ئەم ڕێگایە تەندروستە یاخۆ ئەو ڕێگای کە کۆمپانیاکە خۆی وەکو دیزاین دایناوە؟ کۆمپانیا خۆی کاتێک کە بەرهەمێ دروست ئەکات بە تایبەت ئەو وڵاتەش کە خاوەنی بەرهەمەکەیە ڕێنمایەکی زۆر زیاتری هەیە بۆ نەگە سەیارەیەکی ئەڵمانی بێنیت بیهێنیتە وڵاتێکی بۆ نە وەکو ئیتاڵیا سەیرەکەی ئیتاڵەکان زۆر باشتر بەکارێن کاتێتە تورکیا تورکیەکان بەقەر ئیتاڵەکان ناتوان ئیسفادەی لێ بکەن کە هەتا گاتە لای خۆمان سەیرەکەی کامل لەو ڕێنمایانە لامان ناوە کە بۆ سێرڤس کردنی بۆ سیانەکردن هەتا بۆ لێخوڕینیش یانی باوەڕ هەبێ زۆر زۆربەی هەرە کێشەی ئەو گێڕانەی کە دروست ئەبێت لە وڵاتی ئێمە بۆ گێڕ و مەکینە بە تایبەت گێڕ سەیرەکەی پارککردنێکی ئوتومبێل هیچ تێناچێ یانی بۆ نموونە ڕێنمایەکی ئەوەنە گران نیە بڵێی شۆفێر پێی ناکرێت یەکسەر ڕاستەوخۆ گێڕەکەی یا بە پی و پێ لە ئیستۆپەکەی لایە ئەم کامل ئەم لاشەی ئوتومبێلە ئەچێتە سەر گێڕەکە لێیا وردە وردە داخوران ڕوویا لە گێڕەکە ئەمە شتێکی زۆر سادەیە کە من باسیەکەم بۆیە هەموو کاتێ بگەڕێیتەوە سەر ئەو داواکاری کە شەریکەی بنیادنەری ئوتومبێلەکە داوات لێکا هەموو کاتێک تۆ ئەتوانی ئوتومبێلەکە بۆ ماوەیەکی زۆر دوور دوور بخەیتەوانێ لە صیانە کردن بە ڕاستیە. زۆر باشە جا هەوای تایەکانیش با باسێکی لێ بکەین و ئەوەی کە زۆر جار ئێمە بینین تایەکان ئێستا قەرەباڵغیەکی زۆر لە شەقامەکانا هەیە پلەکانی گەرمە زۆر زۆر خەریکە ئیتر بەرەو گەرم بوون ئەچێ زۆر جار تایەکان هەست دەکرێت کە گەرم بووە یاخود quality ەکەی ئەوەنەی تر خەریکە دائەبەزێ لەم کاتانەدا تایەکان هەوای چەنێک تێ بکرێت بە چیا بزانرێت گەرم بووە ئەگەر لەسەر تایەکانیش با قسەیە بکەین کاک هێمن. خۆی لە ڕاستیا تایەکانی ئوتومبێل بە گوێرەی وەرز لە ستانداردی عالەمیە زستانە و هاوینەی هەیە هەتا بۆ نە بۆ شوێنی بۆ نە سەیارەیەک گەر بۆ سەر چیا دروست کرێ شێوازی ئەو نەخشانەی کە تیایەتی دەلالەتە لە بوونی friction واتە هێزی لێخشان چەنێک ئەتوانێ ئەم تایە هێزی لێخشاندن زیاتر کات لە تایەکان لە وەرزی هاوینە بەهۆی ئەو پلە گەرمیە زۆرەوی کە هەیە پەستانی هەوا لەناو تایەکانا زیادەبێت و هەر ئوتومبێلێک ڕێنمایەکی تایبەت بە خۆی هەیە کە تایەکەی چەنێک پەستان هەوای تیابێت لە حاڵەتی. بەهۆی ئەو پلە گەرمیە بەرزەی هەمان ئێمە لەسەر شەقامەکان و قیر بە تایبەتی کە ڕەنگی ڕەشە و زۆر بە ئاسانی ئەو گەرمایەی کە تیشکی خۆرەکە ئەینێرێتە سەر قیرەکە هەڵیئەمژێت هێزی لێخشاندنی نێوان تایە و قیرەکە نامرێت گەر تێبینی بکەی لە زستانیشا لە کاتی بەفر و ئەو حاڵەتانە هەمان کێشمان بۆ دروست دەبێت بەڵام لە هاوینیش بەدەر نییە لەوەی کە لە کاتی ئیستۆپ گرتنا هێزی لێخشاندن کەمە بێتەوان و بە هەمان شێوە ئەگەری داخوراندن و تەقینی تایە زۆر زۆر ئاسایی لەسەر شەقامەکان ئەکرێ ڕوو بدات و بەتایبەت ئەگەر quality ئەو تایە بۆ ئەو وەرزە نەگونجێ کە بەکاری هێنیت. دەستەکانت خۆش بێ کاک هێمن سپاس بۆ تۆ بە هیوای ئەوەی کە گفتوگۆکەمان سوودی هەبێ بۆ هەموومان چونکە ڕۆژانە ئێمە ئۆتۆمبێلمان پێیە بۆی کەمترین کارەسات و کەمترین ڕووداو و کەمترین ئەو کەسانە تووشی ئەو گرفتی گڕگرتن و گەرما زۆرەی کە لەگەڵیان خۆشمانە سپاس بۆ ئامادەبوونت زۆر زۆر خۆش بێت زۆر زۆر بەخێر بێیت دەست خۆش.